سەرەڕای هەموو ئەو مەترسیانی ڕوبەڕوویان دەبێتەوە، بەڵام بەشێکی زۆر لە گەنجانی کورد ئامادەنین دەستبەرداری ڕێگەی کۆچکردن بۆ دەرەوەی وڵات ببن کە بۆ هەندێک بووەتە ڕێگەی مەرگ و بۆ بەشێکی دیکەیان ژیان. ئەم جارەشیان تەرمی گەنجێکی کورد لە ناوچەیەکی سنووری ئەڵمانیا لەگەڵ پۆڵەندا دۆزرایەوە. Sowohl die Landes- als auch die Bundespolizei begab sich unverzüglich vor Ort. هەریەک لە پۆلیسی ناوچەکە و فیدراڵی یەکسەر گەیشتنە شوێنی ڕووداوەکە و هەندێک کۆچبەری لێبوو. ژمارەیەکیان لە نێو ئۆتۆمبیلی جۆری ڕینۆدا بوون، بەڵام شۆفێرەکە هەڵات بوو. ئەفسەرێک کەسێکی مردوو دۆزیەوە، فریاگوزاری بۆ کرا، بەڵام گیانی لەدەستدا بوو. هەرچەندە پۆلیسی ئەڵمانیا دەڵێت ئەو کەسەی گیانی لەدەستداوە تەمەنی 32 ساڵ بووە، بەڵام بە گوێرەی زانیاریەکانی کوردستان 24 گەنجەکە خەڵکی ئەولێرە و تەمەنی 25 ساڵە. 30 کەسی دیکەشی لەگەڵدا بووە. شۆفێری ئەو ئۆتۆمبیلەش هەڵاتووە کە کۆچبەرەکانی گەیاندۆتە سەر سنوور. ئەوەی تا ئێستا زانراوە مردووەکە کەسێکی عێراقی تەمەن 32 ساڵە. ئەو شۆفێرەی پۆلیسیش بە دوایدا دەگەڕێت تەمەنی 42 ساڵێک دەبێت و پۆڵەندیە. Handelt es sich offenbar um einen 42-jährigen polnischer Herkunft. ماوەی چەند مانجێکە کۆچبەرانی عێراق و هەرێمی کوردستان ڕێگەی بیلاڕووسیا و پۆڵەندایان بۆ خۆگەیاندن بە وڵاتانی دیکەی ئەوروپا گرتۆتە بەر. ئێستاش هەزاران کۆچبەر لە سنووری نێوان ئەو دوو وڵاتە گیریان خواردووە. هاوکات پۆڵەندا هێزی لە سنوورەکان جێگیر کردووە و بەنیازیشە سنوورەکانی لەگەڵ بیلاڕووسیا دیوار بەند بکات.